لەوانەی حەفتەم لە بیکاری پۆلی دوازدەی زانستی لە بەشی یەکەم لە کەرتی سێمین کە گەیشتە کەرتی سێم لەوانەی حەفتەم تەبحەن لە کەرتی سێم باز لە چ دەکەین باز لە دۆزینەوەی بەهای نەخشە و هەروەها بوار و مەودا ڕوونکردنەوەی نەخشە و هەروەها ئاوێتەکردن کە ئەو وانەی حەفتەمە باس لە چ دەکەین دۆزینەوەی بەهای نەخشە بزانین چۆن بەهای نەخشە دۆزرێتەوە تەبحەن هەر پرسیارێکمان هەبی لە بەهای نەخشە بەو شێوەیە نرخێک یا شتێکمان دەداتێ لە شوێنی هەر x ێک لە نەخشەی دراو دایدەنێوێ بۆ نمونە لە نمونەی یەکی کتابدا دەڵێ سێ f x یەکسانە بە x توان دوو کۆ حەفت f x م چەندە x توان دوو کۆ حەفت ئەی دەڵێ چ دەڵێ f ی سێ a بدۆزەوە f ی سێ a f ی سێ a چۆن دەدۆزرێتەوە نەخشەکەم دەنووسم لە شوێنی هەر x ێک هیچ نانووسم توانی دوو کۆ کە دەڵێ f ی سێ a واتە لە شوێنی هەر x ێک سێ a بنووسە سێ a بەتوانی دوو دەبتە چەند بێگومان دەبیتە نۆ a بەتوانی دوو لە بەرەوەی سێش بەتوانی دوو دەکاتە نۆ کۆی حەفت ئەوەش f ی سێ کەواتە f ی سێ a م دۆزیەوە کە دەکاتە چی کە دەکاتە نۆ a توانی دوو ئەوە ئەلف لقی جیم دەڵێ f ی x کۆ دەڵتا x کەم f ی x لەسەر دەڵتا x بدۆزە نەخشەکەشمان x توان دوو کۆی حەفتە چ دەکەین سەرەتا ئەو بەشە بە جودا وەگرێ ئێستام کە فێری بووم سێ f ی سێ a و f ی b کەم یەک چۆن دەدۆزرێتەوە لێرەش هەمان شت سەردا دووبارە دەکەمەوە دێم f ی x کۆ دەڵتا x دەدۆزمەوە هەر وەک لەوەی تر دەمان کرد دەهاتین لە شوێنی هەر x ێک ئەوەی کە درابوو دەمانووسیەوە دەبێتە یەکسان بە x توانی دوو کۆ دوو x دەڵتا x کۆ دەڵتا x توان دوو کۆی حەفت ئەوە هەر هەمووی چییە f ی x کۆ دەڵتا x ئێستا کە f ی x کۆ دەڵتا x م هەبوو دێم لەسەر ئەو داواکاری نەخشەکە دایدەنینەوە کە دەبێت لە شوێنی ئەوە ڕێک دەنووسم x توان دوو کۆ دوو x کۆ دەڵتا x عەفو کۆ دوو x دەڵتا x کۆ دەڵتا x توانی دوو کۆی حەفت لەسەر دەڵتا x ئێستا کە ئەوەندە بنووسی چم دەمینێ دەمینی کەم f ی x f ی x م هەبوو چییە ئەویان f ی x ە کە گوتمان x توان دوو کۆ حەفتە کەواتە لێرەش دەنووسم x توان دوو کۆی حەفت تەبحەن ئەو کەمە زۆر ئاگاتان لێبی سەرەتا کەوانێکی لە بۆ بکەوە ئینجا بنووسە x توان دوو کۆ حەفت زۆر جار ئەو سال بەوا دەکات پرسیارەکە لێ تێکچیت چ دەکەم سەرتە سالبەکە لە ناو کەوانەکە دەدەین کەواتە چی لێ دێ دەڵێن دەبیتە x توان دوو کۆ دوو x دەڵتا x کۆ دەڵتا x توان دوو کۆی حەفت کاتێک سالبەکە لە ناو کەوانەکە بە سالب x توان دوو کەم حەفت هەمووی لەسەر چی لەسەر دەڵتا x تەبحەن لێرە چم هەیە موجب حەفت سالب حەفت سالب x توان دوو موجب x توان دوو ئەوەی کە دەمینێتەوە چی دوو x دەڵتا x دەڵتا x توان دوو دوو x دەڵتا x کۆ دەڵتا x توان دوو لەسەر دەڵتا x دەڵتا x م هاوبەشە دەتوان دەڵتا x ەکە هاوبەش وەربگرم کەوانە دەکەمەوە دەڵتا x دابەش دەڵتا x یەک دەکە کە کەواتە هیچ دەڵتا x ێک نامێنێ دەڵتا x ی توان دوو دابەش دەڵتا x تەنیا دەڵتا x دەمینێتەوە لەسەر دەڵتا x ئینجا دەڵتا x و دەڵتا x بەسەر یەکدا دابەش دەبن کەواتە دەبێتە دوو x کۆ دەڵتا x چی f ی ئێکس کۆ دەڵتا ئێکس کەم ئێفی ئێکس لەسەر دەڵتا ئێکس دەکاتە دوو ئێکس کۆ دەڵتا ئێکس. ئەم شێوەی ئەو جۆرە پرسیارانە یاگەر هاتەوە چ دەکەین؟ سەرەتا ئەوە بە جودا وەرگرە دوایی دای بنێەوە و زۆر بە ئاسانی توانین شیکاری بکەیت کە ئەوە کە ئەوەی کە دەبتە مشکل لە بۆ قوتابیان ئەو ئێکس کۆ دەڵتا ئێکسێ سەرەتا بە جیا ئەویان وەربگرە ئینجا وەرەوە لە نەخشەکەی دابنێەوە. لە خاڵی چاودێری یەک دووبارە پرسیارێکمان هەیە کە نەخشەکەمان f x یەکسانە یەک لەسەر ئێکسە، دووبارە ئەی ئەلف و با و جیمایە کە ئێستا ئەلف و با حل دەکەین دوایەوە جیمەکەش حل دەکەین. لە ئەلف و لە با دەڵێن چ ئێفی سێ ئەی لە ئەلف بدۆزەوە. ئێفی سێ ئەی گوتم نەخشەکەمان دەڵێ ئێفی ئێکس یەکسانە یەک لەسەر ئێکس، کەواتە دەڵێم ئێفی سێ ئەی یەکسانە یەک لەسەر سێ ئەی لە شوێنی ئێکس دادەنێم سێ ئەی. پرسیاری دوای ئێفی ڕەگی سێ دەڵێم ئێفی یەکسانە یەک لەسەر تەبعەن لە شوێنی هەر یەکسان ڕەگی سێ دادەنێم. یەک شتێ لێرە کە ئاگاداری بی هەرگیز مێڵە ڕەگ لە خوارەوەی کرد هەمیشە بی بە سەرەوەی کرد. چۆن ئەو ڕەگە بینە سەرەوەی کرد؟ ڕاستەخۆ جارانی ئاوەڵی دەکەین یا ینی چی ینی ژێرەکەی هەرچ بوو سەرە و ژێرەی کرد کەرتێک دەینم کە سەرە و ژێرەی هەمان شت دەنووسم و جارانی دەکەم. ئێستا یەک جارانی ڕەگی سێ بێگومان هەر دەبتە ڕەگی سێ. ڕەگی سێ جاران ڕەگی سێ دەبتە چەند؟ دەکاتە سێ. چۆن؟ ئێستا کە ئێفی ڕەگی سێم دۆزی و کە دەبتە ڕەگی سێ لەسەر سێ، چۆن ڕەگی سێ جاران ڕەگی سێ دەبێتەوە سێ؟ هەمیشە ڕەگ جارانی ڕەگ ڕاستەخۆ ناو ڕەگ دەکە. چۆن؟ توان یەک لەسەر دوو وایە کردمێ توانەکە یەک لەسەر دوو ژێک لەسەر دوو، یان ئەگەر بین بڵین ئەی بەتوان یەک لەسەر دوو جارانی ئەی بەتوان یەک لەسەر دوو دەی توانەکان لە جاران کۆ دەکرێنەوە یەک لەسەر دوو کۆ یەک لەسەر دوو نابیتە دوو لەسەر دوو یەکسان دەبی بە یەک، کەواتە سێ بەتوان یەک هەر سێ دەکاتەوە. لەبەرەوە هەمیشە ڕەگ جارانی ڕەگ دەبێتەوە ناو ڕەگ. ئەوەش ئێفی ڕەگی سێ. سە دێین جیمەکەی شیکار دەکەین. قی جیم چیم هەیە؟ ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس کەم ئێف ئێکس لەسەر دەڵتا ئێکس ئێف ئێکسەکەشم دیارە. تازەش لە نمونە یەک شیکارمان کرد. دێین چ دەکەین؟ سەرەتا ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس بە جیا دەدۆزمەوە. واتە دێم دەڵێم چی؟ دەڵێم کە لێرە زۆر ئاسانە ئێکس کۆ دەڵتا ئێکس دەبێتە چی؟ دەبێت یەک لەسەر ئێکس کۆ دەڵتا ئێکس ئێکس کۆ دەڵتا ئێکس. ئەوە من ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس ئێف ئێکسی شمەی ڕاستەوخۆ دەتوانم بێم دایبنێمەوە، یعنی دێم دەڵێم چی یەکسانە بە یەک لەسەر ئێکس کۆ دەڵتا ئێکس کەم یەک لەسەر ئێکس لۆ لەبەرەوە ئێف ئێکسم یەک لەسەر ئێکس هەمووی لەسەر چی؟ هەمووی لەسەر دەڵتا ئێکس. باش سە دوو کەرتم هەیە نێوانیان کەمکردنە، دەبێ ئەو دوو کەرتە ژێریان یەکسان بکەم. چۆن ژێری دوو کەرت یەکسان دەکرێت؟ دەڵێن یەک لەسەر ئێکس کۆ دەڵتا ئێکس کەم یەک لەسەر ئێکس. ئەگەر دوو کەرتم هەبوو ژێریان یەکسان نەبوو ژێرەکان جاران یەک دەکەم، یعنی دەبێت یەکسان سەر تا ژێرەکان ئێکس جارانی ئێکس کۆ دەڵتا ئێکس. ئەو دوو ژێرەیەم جاران کرد. ئینجا ئێکس جارانی یەک ژێرەیە و کەتێ لەسەرەکەی دێن کار دەبتەوە ئێکس ئێرە کەم بوو کەمی دادەنێم کۆ بوو کۆی دادەنێم کەمە کەمەکەی دادەنێمەوە ئێکس جارانی یەک هەر دەبتەوە ئێکس کۆ دەڵتا ئێکس. ئێستا کە دوو کەرتەکەم کردەیە کرد دێم لێرەیان دادەنێمەوە دەڵێن چی؟ دەڵێین ئێکس تەبعەن سالب لەناو کەوانە دەبتە سالب ئێکس کەم دەڵتا ئێکس لەسەر چی؟ لەسەر ئێکس جارانی ئێکس کۆ دەڵتا ئێکس. تەبعەن ئەوە هەر هەمووی دابەش چییە؟ دابەشی دەڵتا ئێکس. ئێستا چ دەکەین؟ ئێکس کەم ئێکس دەبتە سفر و تەنیا سالب دەڵتا ئێکس لەسەرەوە دەمینێت. ئەوە سالب دەڵتا ئێکس. لەسەر ئێکس جارانی ئێکس کۆ دەڵتا ئێکس هەر هەمووی دابەشی دەڵتا ئێکس. لێرە چ بکەین؟ زۆر ئاسانە. ژێری ئەو دڵتا ئێکسە کە ژمارە کە ژێری هەر ژمارە کە هیتمان چەندە؟ بێگومان یەک. کەواتە دوو کەرتم هەیە کە دابەشیەک بوون کەرتی دووەم پێچەوانە دەکرێتەوە جاران دەکرێت. یعنی دەتوانم بێم بڵێم ڕاستەوخۆ دەبیتە یەک لەسەر دڵتا ئێکس جارانی ئەو کرد کە دەبێتە دڵتا ئێکس جارانی ئێکس و هەروە یەک جارانی سالب دڵتا ئێکس یان شتێکی سەریعتر و خێراتر چم هەیە نزیکەکان جارانی یەک و هەروەها دوورەکان ئەوانەی کە لێکیش دوورن جارانی یەک دەکەم ئەوە نزیک ئەوش دوور یعنی هەر دەبتە دڵتا ئێکس جارانی ئێکس کەوانە ئێکس کۆ دڵتا ئێکس یعنی دەڵێن یەکسانە بە ژێرەکە دەبیتە ئێکس دڵتا یا هەر با بنووسین دڵتا ئێکس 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 کۆ دڵتا ئێکس لەبەرەوەی جاران ئەوانەی کە لێک نزیکن ئەوانش کە لێک دوورن دووبارە جارانێکم هەر دەبتە سالب دڵتا ئێکس دڵتا ئێکس دڵتا ئێکس بەسەر یەکدا دابەش دەبن کەواتە دەبتە چی دەبێتە سالب یەک لەسەر ئێکس جارانی ئێکس کۆ دڵتا ئێکس و ئەوەش دەبێتە وەڵام. لێرە دڵتا ئێکس و دڵتا ئێکس دابەش بوون کەواتە سالب یەکمان ماوە سالب یەک لەسەر ژێرەکە وەکو خۆی. ئەوەی کە جیاواز بیت ئەلێرە یا دێی ژێرەکە پێچەوانە دەکەی و جارانی کەرتەکەی دەکەی یا ڕاستەوخۆ نزیک و نزیک دوور و دوور جاران دەکەم دوور و دوورەکان دەستە سەرەوەی کرد نزیکەکان دەستنە ژێرەی کەرت و بەو شێوەیە ئەو جۆرە پرسیارانە شیکار دەکەین. یاری حەب لە ڕاهێنان ئێف ئێکس یەکسانە بە ئێکس توان چم هەیە ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس کەم ئێف ئێکس لەسەر دەڵتا ئێکس. یەکەم شت دەمانگۆ دەڵێین سەرەتا ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس دەدۆزمەوە کەواتە یەکسان دەبی بە ئێکس کۆ دەڵتا ئێکس توانی سێ. مامۆستا توان سێ چۆن دەبیت؟ زۆر ئاسان. لە باسکاڵدا شتێکمان هەیە لە بۆ ئەکسی مەسەرەن توانی سفر دوای توانی یەک توانی دوو توانی سێ بۆ هەموو توانەکان بە پێی یاسای باسکاڵ دەتوانم بیان کەمەوە ئێستاش هەر بە پێی باسکاڵ لە بۆ توان سێ هەمیشە دەڵێن یەک سێ ئەبا نێوانیان زیاتر بی سێ سێ دوای ئەوە یەک باش ئینجا دێمە ناوکەوانە دڵتە ئەکس لە دەستە ڕاستە کەواتە لە دەستە ڕاستدا دەنووسم دڵتە ئەکس توانی چەند توانی سێ دوای ئەوە لۆی جوانتر دیاربی دڵتە ئێکس توانی دوو دڵتە ئێرە تەوان سێ بوو و هەروەها دڵتە ئێکس کە دەبێتە توانی یەک کەواتە چ دەمینێت دڵتە ئەکسی توان سفر دڵتە ئەکسی توان سفر هەر دەکاتەوە یەک بۆ لێرە ناینووسم ئەی دەشتوان نووسم دڵتە ئەکس توانی سفر هیچ کێشەی نییە هەر با بینووسم هەتا دەگەینە چی هەتا دەگەینە توان سفر. دوای لەسەر چەپی ناوکەوانە چم هەیە ئێکسم هەیە کەواتە لەو لایەڕا هەتا ئێرە بە پێچەوانەوە دەوجارە دەڵێن ئێکسی توان سێ ئێکسی توان دوو ئێکس دووبارە چم هەیە ئێکسی توان سفر نێوانیان چیە مامۆستا نێوانیان هەر هەمووی کۆکردنەوەیە بەپێی ئەوەی لە کەوانەکانمانە کەواتە ئێستا دەڵێن چ دەڵتە ئێکس توان سفر دەکاتێ کەواتە تەنیا ئێکس توان سێ دەنووسین کۆ سێ دەڵتا ئێکس ئێکس توانی دوو کۆ سێ دەڵتا ئێکس توانی دوو ئێکس کۆ دووبارە ئێکس توان سفر یەک دەکاتەوە تەنیا چ دەبینێت دەڵتا ئێکس توان سێ کەواتە بەو شێوەیە ئێفی ئێکس کۆ دەڵتا ئێکس مان کردەوە کە ئەوە دەبیتە ئێکس کۆ دەڵتا ئێکس ئێستا دێم کاتە کە ئێکسی توان سێ فێر بووم چۆن دەکرێتەوە دووبارەی دەکەمەوە یەک سێ سێ یەک دوایی دەستە ئێکس کە لە دەستە ڕاستە دەستە ڕاست و دەستە چەپ دەڕۆم توانی سێ توانی دوو توانی سێ توانی دوو توانی یەک توانەکەت کە دەبیتە سفر خلاص دوایی ئێکس ئێکس توان سێ ئێکس توان دوو ئێکس توان یەک بکەین توان سفر توان سفر هەر شتێک توانی سفر و یەک دەکات کەواتەوان لا دەین دەڵتا ئێکس لێرە لێرەش تەنیا ئێکسی توان سێ کەواتە دەبتە سێ دەڵتا ئێکس ئێکسی توان دوو کۆ سێ دەڵتا ئێکس توان دوو ئێکس کۆ دەڵتا ئێکس توانی سێ ئەو کە دێی ببورن ئێستا دێین لە نەخشەکەی دادەنینەوە کە دەڵێن یەکسانە بە تابان چم هەیە ئێکس توانی سێ کۆ سێ. ئێکس توانی دوو دەڵتا ئێکس کۆ سێ ئێکس دەڵتا ئێکس توان دوو. زۆر باش کۆ دەڵتا ئێکسی توانی سێ طبعا هەمووی کەمی چییە کەمی fx کەمی fx مان چیە x توان سێ لەسەر دڵتا ئێکس کەواتە تەبعەن لێرە ئێکس توان سێ لەگەڵ ئێکس توان سێدا دەکاتە سفر و نامێنێ کەواتە دەڵێم یەکسانە بە سێ ئێکس توانی دوو دەڵتا ئێکس کۆ سێ ئێکس دەڵتا ئێکس توانی دوو کۆ دەڵتا ئێکس توانی سێ لەسەر دەڵتا ئێکس تەبعەن تەماشاکە لە هەر هەمووان دەڵتا ئێکسم هەیە کەواتە توام دەڵتا ئێکس هاوبەش وەربگرم سێ ئێکس توانی دوو کۆ سێ ئێکس دەڵتا ئێکس توانی دوو دەبێتە توانی یەک و توان سێش دەکتە توانی دوو لەبەرەوەی دابەش دەبن توانەکان کەم دەکەن هەمیشە لە بۆ وەرگرتنی هاوبەش کام توان لە هەمووان بچووکتر بوو ئەو دەبێت هاوبەش چونکە لە هەمووان دەتوانم ئەو شتە وەربگرم کەواتە ئێستا دەڵتا ئێکس و دەڵتا ئێکس چی دەمینێتەوە ئەوەی کە دەمینێتەوە دەبتە وەڵام سێ ئێکس توانی دوو کۆ سێ ئێکس دەڵتا ئێکس کۆ دەڵتا ئێکس توانی دوو دەبێتە وەڵامی پرسیارەکەمان ئەگەر هاتوو ئەو نمونە لەبەرەوە شکار کە ئەگەر هاتوو ئێکس توان سێم هەبوو بەو شێوەیە دەیکەمەوە و شکایت دەکەم پرسیاری پازدەی ڕاهێنان و پرسیاری شازدە هەردووکیان نەخشەی پەلدارن هەردووکیان وەک یەک شیکار دەکرێن من تەنیا پازدەی شیکار دەکەم شازدەش هەر بەو شێوەیە لە پازدەدا چمانە خش پەلدارمان هەیە ئێف یەک ئێفی سفر و ئێفی دوومان دەوێت لەو نەخشەیە چۆن بزانم ئێفی سالب یەک چۆن دەدۆزرێتەوە ئێفی سفر یا ئێفی دوو چۆن دەدۆزرێت یەکەم شت ئەو ماوانەیە کە بزانم مەبەست لە ماوە چییە هەمیشە لە خوێندنەوەی ماوە لە چەپ بەرەو ڕاست دەخوێنیەوە کە هەمیشە دەبی ئێکسەکە لە چەپ بی ئەگەر هاتوو ژمارە لەولا بوو ئەو کات ئەتوش دەبی بە پێچەوانەوە بخینی بەڵام لە زۆربەی کات ئێکس لە دەستە چەپە کەواتە بەو شوێ لە چەپ بەرەو ڕاست دەیخینین چونکە گەر هاتوو ژمارەکە لەولا بە هەر بە هەمان شێوە دەخوێندرێتەوە بەڵام دوایی لە بەشی دووەم کاتێک کە ئەکسەکە دێتە ئەو لایە لە ماوەکاندا پێچەوانە دەبی لۆیە هەمیشە خوێندنەوەکەت بە لە چەپ بەرەو ڕاست و ئێکسەکەت لە چەپ بیت بخۆیان هەموو پرسیارەکان ئێکسەکان کە لە چەپ دەڵێ ئێکس بچووکتر لە سفر یەکسانەمان نیە ئێکس بچووکتر لە سفر ئێ لە سفر بچووکتر چمێ سالب یەک حتا دەگەینە سالب ئینفینیتی یا سالب مالانیە کەواتە هەر یەک لە داواکاریەکان لە سالبێک لۆ سالب ئینفینیتی بوو هەر ژمارەکی سالب بوو بەو نەخشەیە دەیدۆزینەوە ئێکس گەورەتر و یەکسان لە سفر یعنی سفریش دەگرێتەوە کاتێک دەڵێ یەکسان گەورەتر لە سفر چمانەیە یەک دوو سیان ژمارە موجەبەکان کەواتە سفر کە سفریش دەگرێتەوە لەبەر یەکسانی هەتا کوێ هەتا موجەب ئینفینیتی سفر بە ژمارە موجەبەکانەوە بۆ نەخشەی ئەوی کەواتە ئێستا دێنە سەر داواکاری پرسیار کە چمان هەیە ئێفی سالبێک ئێفی سالبێک لە کامەیان وەردەگرم بێگومان لێرە لە بەرەوەی سالب هەموو ژمارە سالبەکان لەو نەخشەی دێین دەڵێن ئێفی سالب یەک دەبێتە چی ڕاستەخۆ دەڵێن یەکسانە بە دوو تەما لە نەخشەی دوو ئێکس کۆیەک وەری دەگرین کەواتە دەڵێن چ دوو جارانی سالب یەک کۆیەک سالب دوو کۆیەک دەکەوتەوە چی دەبتەوە سالب یەک کەواتە ئێفی سالب یەک کردە چی کردە سالب یەک و هەروە ئێفی سفرمان هەیە ئێفی سفر چۆن دەدۆزێتەوە سفر لەو نەخشەیان دەدۆزینەوە کە نەخشەکەمان دەڵێت چی دوو ئێکس کۆ دوو دێین لە شوێنی هەر ئێکسێک سفر دادەنێین دوو جارانی سفر کۆ دوو بێگومان هەر دوو دەکە دوای ئەوە چمان هەبوو ئێفی دوو ئێفی دوومان هەبوو لێرە ئێفی دووش بە هەمان شێوە لە ژمارە موجەبەکانە کەوات وەکۆ لە نەخشەی موجەبی دادنێن کە دەڵێن دوو جارانی دوو کۆی دوو هەر لە هەمان ئەو نەخشەی دادەنێن کە دەکاتە چەند چوار کۆی دوو دەبێتە چەند شەش ئێفی دووش بۆ شێوەی دەدۆزیەوە یەک شتی دیکە مایە تی بەتوان دوو کۆ یەک ئێفی تی بەتوان دوو کۆ یەک چۆن بزانم لە کام ماوێ؟ ژمارەی ینی هەرچمان هەبوو کە توانی دووکۆ ژمارەی موجەب بوو کە دەڵێن x توان دووکۆ ژمارەی موجەب یەکسان ناوی بە سفر کەواتە ئەوەش سێوەش یەکسان ناوی بە سفر کەواتە ژمارەی چیە ژمارەیەکی موجەبە لۆیە دێینە سەر ئەو نەخشەی کە بۆ ژمارەی موجەبمان وەردەگرت دێین دەڵێین f ی x ی دوو x کۆ دوو دەڵێین f ی t بە توان دوو کۆ یەک یەکسانە بە دوو یا هەر ڕاستەوخۆ دایدەنێینەوە کە دەبتە چ دوو t بە توان دوو کۆ یەک کۆ دوو کە جارانی ناو کەوان دەکەی دەبتە دوو t بە توان دوو کۆ دوو کۆ دوو دوو t بە توان دوو کۆ چوار یەکسانە بە f ی t بە توان دوو کۆ یەک ئەو شێوەیە t بە توان دوو کۆ یەک دەدۆزینەوە بەو شێوەش کە بۆ بۆ کردیەوە دەزانی کە کامەی موجەبە لە بەرەوەی سفر و موجەب infinity ئەو نەخشەیە ژمارەی هەرچمان هەبوو توان دوو کۆ ژمارەی موجەب یەکسان نای بە سفر کەواتە دەزانم کۆ بەشە موجەبەکەی دێم لە موجەبەکە وەری دەگرم ئێستاش دێین پرسیارەکانی وەزاری لەو بابەتە شیکار دەکەین. پرسیارە وەزاریەکان لە بابەتی بەهای نەخشە پرسیاری یەکەم کە هەمانە خولی یەکەمی 2014 15 هاتیتەوە دەبینم نەخشەکی پەلدارم هەیە وەکو ئەوەی ئێستا کەمە پرسیاری پازدەمان حل کرد ئەو پرسیارە پرسیاری شازدەی کتابە دەڵێ چم لەوە بدۆزەوە بی بە توان دوو کۆ چۆن گوتم هەر چمان هەبوو هەر شتێکمان هەبوو توان دوو کۆ ژمارەی موجەب یەکسان ناوی بە سفر کەواتە کام لە ناوەکانی پەلدار ژمارەی موجەبە ئی سەرەوان x بچووکتر لە یەک بچووکتر لە یەک چمانێ سفر سالیبێک کەواتەوە ژمارەی موجەبیە دوایەوە چیم هەیە x گەورەتر یەکسان لە یەک لە یەک بەرەو سەرێ بێگومان ئەو دەزانم کە ژمارە موجەبەکانە کەواتە دێم دەڵێم چی f ی b بە توانی دوو کۆ یەک لە بۆ کام نەخشەیە سالب x کۆ یەک تەبعەن لە باتی x دێم دایدەنێمەوە دەبتە b بە توان دوو کۆ یەک هەر هەمووی کۆ یەک کە سالب ناو کەوان دەبتە سالب b بە توان دوو کەم یەک کۆ یەک کە تەنیا سالب b بە توان دوو دەمێنێتەوە ئەوشیان دەبێتە وەڵام وەکو وڵامی سی لە پرسیارەکە دیارە پرسیاری دوای ئەو خولی یەکەم 2014 15 هاتیتەوە دەڵێ بەهای f ی سالب پێنج دەکاتە چەند بەهای f ی سالب پێنج دەکاتە چەند تەبعەن ئەو پرسیاری یەکەم کە نەخشەی پەلدارمان هەبوو هەم لە بۆ یەکەم هەم لە بۆ دووەم هەر نەخشە پەلدارەکە بەکاردێنین سالب پێنج گوتمان ئەو نەخشەیە کە x بچووکتر لە یەکە بۆ ژمارەی سالب دەتوانین بەکاری بین کەواتە نرخی ڕووتی x کۆ یەک دەڵێن f ی چیمان دەوێت سالب پێنج دەڵێن نرخی ڕووتی x کۆ یەک سالب پێنج لەناو نرخی ڕووت دانێ هەر دەبێتەوە موجە پێنج پێنج کۆ یەک دەبیتە چەند بێگومان دەکاتە شەش کەواتە f ی سالب پێنج یەکسان دەبی بە شەش کە وڵامی B دەبێتە ڕاست. پرسیاری دوای ئەو کە هەمانە خولی دووەمی چاردە پازدە هاتیتەوە fx یەکسانە بە x توان دوو کۆ حەفت نمونەی یەکەمی پرسیارە نمونە یەکەمەکە لە ناو کتابەکە شیکارمان کرد کە سەرەتا دەستمان بە باسکردنی بابەتەکە کرد دەڵێت چم لە بدۆزەوە بەهای سێ a کە شیکارمان کردیە کاتێک سێ a دادەنێ وە دەبێتە نۆ a بە توان دوو کۆ حەفت کەواتە نۆ a بە توان دوو کۆ حەفت دەبێتە وەڵام کە B دەبتە وەڵامی ڕاست پرسیاری دوای ئەو دوم 2015 16 هەروە بەرایی 19 20 هاتیتەوە دەڵێ چی ئەگەر f x یەکسانی بە x ی توانی دوو کەم سێ x کۆ چوار تەبعەن سەرەتا پێویستم بە نووسینی نەخشەکەمانە کە دەڵێ f x یەکسانە بە x ی توان دوو کەم سێ x کۆ چوار چم لە بۆ بدۆزۆ کام لەمان یەکسانە بە f ی x کۆ دوو کەم f ی دوو زۆر باش ئێستا دێین دەدۆزنەوە بزانین کامیان یەکسان دەبیت بەوە سەرەتا f x کۆ دوو بە زۆر دۆزمەوە لەگەڵ f ی دوو ئەگەر بین f ی دوو لێرە بدۆزینەوە f ی دوو یەکسان دەبی بەچی لە شوێنی هەر x ێک کە هەمە ژمارە دوو دادەنێ دەبیتە دوو بەتوانی دوو سێ جارانی دوو تەبعەن دوو بەتوان دوو چوار کەم سێ جارانی دوو دەبتە چەند شەش کۆی چوار کەواتە چوار کەمی شەش سالب دوو کۆی چوار تەبعەن دەکاتەوە چەند دەکاتەوە دوو کەواتە f ی دووم دۆزیەوە کە دەکاتە چەند؟ یەکسان دەبیت بە دوو. ئێستا کە دەبینێت و چی ئێکس کۆ دوو ئێفی ئێکس کۆ دوو یەکسانە بە لە شوێنی هەر ئێسکە دەنووسم ئێکس کۆ دوو بە توانی دوو کەم سێ جارانی ئێکس کۆ دوو و کۆی چوار. ئێستا دین سەردەکەوانش توان دووم هەیە دەبتە ئێکس توان دوو کۆ دوو جاران یەکەم جارانی دوم کە دەبتە چار ئێکس کۆ دوو بە توانی دەبتەوە چوار کەم سێ ئێکس کەم دوو جارانی سێ دەبێتە شەش کۆ چوار. کەواتە ئێکسی توان دوو چار ئێکس کەم سێ ئێکس بێگومان دەبتە ئێکس چوار کەمی شەش دەبتە سالب دوو کۆی چوار دەبتەوە موجەب دوو کەواتە دەکاتە چەند دوو یان دەڵێین چە هەشت کەمی شەش بە هەمان شێوە کە دەبتە موجەب دوو. کەواتە ئەوەشم دۆزیەوە کە ئێکس کۆ دوو. ئێستا بێین لە نەخشەی کە داوای دەکات دەڵێ کامیان یەکسانە بە ئەو. ئەمن ئێفی ئێکس کۆ دڵتا ئێفی ئێکس کۆ دووم دۆزیتەوە کە دەکات چەند ئێکس توان دوو کۆ ئێکس کۆ دوو کەم نەخشەی ئێفی دوو. نەخشەی ئێفی دووشمان هەبوو کە چەندی کرد دوو، یعنی کەمی دوو. دوو کەم دوو دەبێتە سفر. کەواتە دەبینێتەوە ئێکس توان دوو کۆ ئێکس دەبێتە وەڵام کە هەڵبژاردنی بی وەڵامی ڕاستە. پرسیاری دوای ئەو خولی یەکەمی حەڤدە هەژدە ئەگەر ئێف ئێکس یەکسانی بە ئێکس توانی دوو کەمی سێ ئێف ئێکسم هەیە ئێکس توان دوو کەمی سێ ئەوە بەهای ئێفی ئەوە بەهای ئێفی بی کەم دوو بی کەم دوو دەدۆزینەوە بزانین کامیان دەبێتە وەڵامی ڕاست. تەبعەن ئەگەر بین شیکاری بکەین ئێفی بی کەمی دوو یەکسانە بە بی کەمی دوو هەمووی بە توانی دوو کەمی سێ. توان دوو کەم دەکەمەوە دەبتە بی بە توان دوو کەم چوار بی کۆ چوار کەمی سێ. تەبعەن چوار کەم سێ دەبتە یەک. کەواتە دەڵێین چ بی بە توان دوو کەم چوار بی کۆ یەک. کەواتە ئێفی بی کەم یەک کردیە چی؟ کردیە بی بە توانی دوو کەم چوار بی کۆ یەک. تەماشای هەڵبژاردەکان دەکەم کامیان بەو شێوەیە کە بی بە توان دوو کەم چوار بی کۆ یەک، بێگومان هەڵبژاردنی سی بەو شێوەیە کەواتە سی دەبێت تا وەڵام. ئەوەش پرسیارە وەزاریەکان بوو لە بابەتی دۆزینەوەی بەهای نەخشە.